گفتوگۆ لەسەر بابەتێکی گرنگ ئەکەین کە پەیوەستە بە هەموو تاکەکانە و هەموو خێزانەکانە و هەموو هۆشیاریەکەوە کە تاکێک هەمان بێت بەرامبەر ئەوەی کە ڕۆژانە بەر ئەواکەوین کە کارەبا لە ماڵەکانمان، لە شوێنە گشتیەکانمان، لە شوێنی کارکردنمان، بە گشتی لە هەمووش جێگەکان پێویستە هۆشیاری تەواومان هەبێت لە بەکارهێنانی کارەبا و ئەوەشی کە زۆر گرنگە ئەمڕۆ زیاتر ئێمە جەختی لێ بکەینەوە منداڵەکانمانن کە زۆر جار گرفتمان بۆ دروست ئەبێ لە ڕێگەی ئەوەی کە منداڵ نایزانێت ئەی چۆن ئێمە وەکو گەورەکان هاوکاری منداڵەکانمان بین یاخود هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوەی کە منداڵ چۆن ڕێنمایی بکەین کە بە شێوەیە لە شێوەکان کارەبا بەکارنێنێ کە زیانی هەبێت یاخود دەست لە پلاکدان یاخود شێوازێ لە شێوازەکان کە ئێستا لە ماڵەکانە چەندین سیستەمی جیاواز هەیە. لەگەڵ ئەم گفتوگۆیانەشمانە کۆمەڵێک باسی شێوازی کارەبای ماڵەکانەکەین و بازاڕەکەین و بینا بەرزەکانەکەین تا چەند ئەمانە ئەبێ بە هۆشیارانە مامەڵەی لەگەڵا بکرێ ئەمەش بە میوانداری زۆر بەڕێز کاک بوران عەبدوڵا وەکو لێپرسراوی سەلامەتی پیشەیی و بەڕێوبەری دابەشکردنی کارەبای سلێمانی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. کاک بوران زۆر بەخێر بێ بەیانی باش. زۆر سپاس. زۆر خۆشحاڵ بووین زۆر سپاس بۆم دەرفەتە. سپاس بۆ تۆ. دەستان خۆش. لەگەڵ ئەوەی کە ڕۆژانە ئێمە چەند کاژمێرێک کارەبا لە ناو ماڵەکانمانە هەیە لە شوێنە گشتیەکان و بازاڕ و بینا گەورەکانیشا هەیە و لە سیتیەکانیشا بە شێوەیەک دابەش کراوە. ڕێژەی ئەم کارەبایە کە دابەش ئەکرێ تا چەند گرنگە ئێمە وەکو هاوڵاتیان هۆشیاریمان هەبێ لە بەکارهێنانی و وە زیانمان پێ نەگەیەنێت. سەرەتا دەستخۆشی تان دەکەم سپاستان دەکەم بە ناوی خوا. بێگومان کارەبا سەرچاوەیەکی گرنگە لە ناو ماڵا پێویستە بە هەموو جۆرێک بە شێوەیەکی وا بەکار بێنێ کەوا لە مەترسیەکانی ژیانی ڕۆژانە دوور کەینەوانێ. هەندێ جار ئەبیستین لەم لاولا بە داخەوە زۆر جار ئەبینین بە هۆی شۆرتی کارەبا لە ناو ماڵا یا کارەساتی دڵتەزێن لە ناو ماڵەکانا ڕوو ئەیا ئەمەش هۆکاری تایبەتی خۆی هەیە. یەکێک لەو هۆکارانەی بە نیسبەت ئاگر کەوتنەوانێ بە داخەوە ئەڵێم کە هەندێ جار خانمان لە ناو ماڵەوانێ وەکو پێویست منداڵەکانن کە کاتێ شن بۆ دەوام یا کاچن بۆ چوو کاری خۆیان هەندێ شت ئەکرێ لەو ماڵەکانە بەراستی ئەبێ ڕچاو بکرێ و ئیهمال نەکرێ بۆ نمونە لەو شتانەی کاتێ کە تەماشا ئەکەی لە ناو ماڵێکا بۆنێکی غاز دێت بۆ غازێک لە ناو ژوورێکایە ئەم غازە تەبعەن مەفروزە سەیتەرە بکرێ بەسەرێ مەفروزە شتێ بکرێ ئەو غازە بڵاو نەبێت گریمان غازەکە بڵاو چی بکرێ بۆ ئەوەی کەوا ئەم غازە نەتەقێتەوە و تەشەنە نەکا. یەکەم جار کاتێک کە غاز لە ناو مەتبەخا دروست دەبێ پێویستە یەکەم نوقتە هیچ جۆرە دەستکاری کارەبا نەکرێت نە کارەبا بکوژێتەوە نە کارەبا داگیرسێت بۆ لەبەر ئەوەی داگیرسانی کارەبا و کوژانەوەی کارەبا هۆکارە بۆی کەوا ئەو ژوورە کە بۆنی غاز تیا بتەقێتەوە ئاگرێکی گەورەی تیا دروست بێ. چەندەها حاڵەتی واشمان بە بینیومانە بە چاوی خۆمان کەوا خەڵکی تیا سووتاوە دەرفەتی ئەو نەبووە. ئەمە نوقتەی یەکەم. نوقتەی دووەم کاتێک کە ئەمە ڕوو ئەیا مەفروز نیە بچین لەسەر گوڵپ داگیرسێن بزانین ئایا ئەو دوکەڵە لە کوێ تێتە ئەمە زۆر خەتەرە نوقتەی یەکەم ئەبێت چی بکەین ئەگەر بکرێت سەرچاوەی کارەبا لە دەرەوەی ماڵەکە بێت لە دەرەوە ئەتوانین بکوژێن بەڵام لە ناو ماڵەکەشدا هەر نابێ بکوژێتەوە چونکە بۆ بە کوژدانەوە و بە داگیرسان لە ناو بۆنی غازە هۆکارە بۆ ئەوەی کەوا ئاگر دروست بێت. ئێ بۆ ئێمە هەموو کاتێک گەر دیاردەیەکی وا ببینین لە پەلە پەلی خۆمان و هەڵسوکەوتی خۆمان ڕاکە ڕاکە و یەکسەر دەسەبەین بۆ ئەوەی کە جۆزەی کارەباکە قسەکە زۆر تەواوە قسەکە زۆر تەواوە لەم حاڵەتە ئێمە چی بکەین باشە؟ بەڵێ. نوقتەی یەکەم ئەبێ درگا بکەینەوە. نوقتەی دووهەم کە درگا کردەوە پەنجەرەکان هەم بخەیتە سەر پشت. چاوەران کەی لەسەر خۆ هیچ تێک نەچێ حاڵەتەکە شڵەژاو نەبیت حەتا گەر خەڵکیشی تیا بێ ناکرێ تۆ لەو کاتە بچی گڵۆپی داگیرسێنی یا بچی لە یا لایتێک بەکاربێنی بۆ چونکو هەموو چرکەیەکی spark ێک ئەبێتەوە هۆکاری ئەوەی کە ئەو غازە بتەقێتەوە. درگاکان ئەکەینەوە، پەنجەرەکان ئەکەینەوە هەتا ئەو بۆنە وردە خۆی ئەڕوا. پاش کە بۆنەکە نەما ئینجا چین سەرچاوی کارەبا ئەکەینەوانە و هەواگۆچی ئەکەین و ساحیبە ئەکەین و بزانین شەشێوری چی هەیە. بۆ پاراستن لەم کارە هەندێ ڕێنمایی تایبەتیمان هەیە. یانی ئیستا ئامێر هەیە لەناو بازاڕ ئەفرۆشرێ پێی وترێ ئامێر alarm ی ئاگادارکردنەوە. دوو نۆعمان هەیە، نۆعێکیان تایبەتە بە دووکەڵەوە، هەشت دووکەڵێ لە گەڕێکا شوێن دروست دەبێ ئینزار لێیات. ئەمە نوقتەی یەکەم. نوعیشکەمان هەیە پێوتێ alarm ی ئاگادارکردنەوەی غاز، هەر تایبەتە بە غازەوە، لە شوێنێکی زم دادەنرێ. لەم دوو حاڵەتە ئەگەر بێت و غاز بڵاوبێتەوە کە ئینزاری لێیە، لەو حاڵەتە ئەتوانن سەیتەرەکەی بەسێرا پێش ئەوەی کەوا کێشەکە دروست بێت. زۆر باشە ئەمە یەکێک لە ڕێنمایەکان بوو ئاماژەت بەوە کرد کە چی بکرێ لە بەکارهێنانی کەلوپەلەکانیشا هەنێک جار کێشە بۆ کەسەکان دروست ئەبێت ئەبینیت پلاکی باش بەکار ناهێنرێت یا ئەو quality یەی نیە ئەمانەش کۆمەڵە کێشە دروست ئەکا ڕێنمایی ئێوە چیە کاک بورهان لەم بەڕاستی کاتانەدا؟ بەداخەوە ئەم پرسیارەش لێرە زۆر گرنگە زۆر جاری وا هەیە باوکان لە کاتی زستانە بەتایبەتی ئەم heater هاتان ئەم heater ە کە ناوبازاڕە هەیە یانی خەڵکیش بەڕاستی کەوا هەندێک جار کارەبا کەم ئەبێتەوانێ پەنا ئەبا بۆ heater یا نەوت نیە شت نیە. ئەم میتەرانەی کارەبای زۆریان quality یان نزمە لە عەینەن کاتە واتیان بەرزیان قوتی کارەبای زۆر پێویستە ئەیا لە سویچێک سویچەکە هیچ quality باشی تیا نیە یان شل بەسراوە یان بێکەڵکە یا تەمەشاکەی خۆی سویچەکە دانراوە بۆ بۆ تەجیلێک بۆ رادیۆیەک بۆ مۆبایلێک بۆ شەحنێک ئەمە چیتەرێکی لیا تەمەنی تەرەکە لێی یا گەرمە بێت کە گەرمە بێت short ئەکا کە short ی کرد ئاگرەکاتەوە. ڕێگەیەکی تریشمان هەیە هەنێک جار ئەبینیت پلاکەکە کەڵکی نەماوە وایەرەکە ڕووتەکا هەر وایەرەکە بۆ خۆی ئەیا ڕاستەوخۆ لە کارەباکە ئەمەشمان هەیە. پێویستە باوک کە سەرپەرشتیاتی ناو خێزانە یانی خۆی تۆزێ وربێ لەم شتانەیا یانی تۆ تەمەشاکەی ژوورێکت داناوە ئەم ژوورە ئەبێ بزانی چۆن تەسەروف بەم سویچانەوە کەی بە پلاکەکانەوە کەی یانی ناکرێت تۆ مەسەلەن سویچێک دانراوە بۆ ساحیبەیەک یا سویچ پلاکێک دانراوە بۆ شتێکی ئەمپێڕی کەم بێ تۆ چی ئەمپێڕی زۆری لێ بکەی هەندێک جار ئەم سویچانە کە بەسراوە شلی تیا هەیە هەر خۆی لە خۆی هەموو شلیەک ئەمپێڕێ بەرز دەکاتەوە کە ئەمپێڕێ بەرز بوانە ئەبێت وگە گەرم بێت کە گەرم بوو بێتەوەی کەوا ئاگر گرێ جا بە داخەوە زۆر جار هەیە ئەم سویچانە لە کوایە لە پاڵ پەردایە یا لە پاڵ مادەیەکە کە زوو ئاگرەگرێ ئەمانە پێویستە ئەو سویچانە لاببرێ بگۆڕێ شوێنەکەی بگوێزرێتەوە هەر سویچێکەوە تایبەتە بۆی کەیتاری بەکاربێنی یان شتێکی قورسی پێ بەکاربێنی لە شوێنی تایبەتا دایبنێی سویچێکی دەرەجە باش بێ نوعێکی باش و quality بەرز بێ بۆ ئەوەی کەوا تەحەمولی ئەو گەرمیە بکا و ئاگر دروست نەکا. خۆی زۆر کات ئەوەشی کە زۆر گرنگە ئێستا ئەو سویچانەی کە لە ماڵا هەیە ئێستا لە ناو بازاڕا هەموو سویچەکان زانیاری لەسەرە واتی کارەباکەی لەسەرە یانی ئەتوانی پرسیار کەی من ئەمەوێ بۆ ئەو مەبەستە بەکاری بێنم بۆ مەبەستێک بەکاری بێنم کە شەحنی مۆبایلێکی پێ نەکەم نەخێر سەلاجەیەکی پێ داگیرسێنم بۆی کە short ی کارەبا دروست نەبێت چونکە بەپێی ئەوە تۆ وزەی کارەبات هەیە کاک بران زۆر دیاردە هەیە لەناو ماڵەکانا لەوانمێ زۆربەی خێزانەکان ئەچن بۆ دەوام دایکە بەڕێزەکەیە باوکەکەیە heater یان کڕیوە خواردنێک هەیە کاتێکی زۆری ئەوێ بە کزی heater ەکە داگیرسێنێ و بەجێڵێ تا نیوەڕۆیەمەوە خواردنەکەیت نەبێ کوڵێت ئایا ئەمە ڕێگایەکی تەندروستە زۆر کات لەمەوە ڕووداو کۆمەڵە ڕوەیەت. خۆی بەداخەوە کە وەکو عەرزم کرد لە بیدایەتەوە بە باوکان و دایکان جار وا چن بۆتەوە مناڵی مناڵیان هەیە مناڵەکان تیا اعتماد دەکەن سەر کەوا تەمەنێکی هەیە وا تەسەورە کە ئەم تەمەنە گەورەیە ئیتر ئەمە هۆشیارە لە ناحیەی بەکارهێنانی کەرەبەی کەرەسەی کارەبا بەداخەوە وا نییە زۆر جاری وا هەیە تەمەشاکەی حەتا تەباخ یانی کە دایک و باوک چوونە دەرەوە مەفروز نییە لەو ماڵە ئاگر بکرێتەوە یا ڕێنمایی مناڵەکان بکرێ هیچ جۆرە ئاگر نەکەنەوە هەتا ئەوان یەنەوە یان خواردنێکی خواردنی شتێکی وای بۆ دان هەتا ئەوان یەنەوە پێویستی ڕۆژانی خۆیان دابین کەن نەوەک جاری وایە تۆ حەزی لە شتێکە ئەتەوێ گەرمی کەیتەوە ئەم چەقە دانراوە مناڵە نازانێ بیکاتەوە غازەکە ئەکاتەوە بیری ئەچێ یا غازەکە ئەکاتەوە ئەگەڕێ بەدوای چەقەکە هەتا چەقەکە ئەدۆزێتەوە غازەکە بڵاوێتەوە وەختێ کە لێیە کڵپاکە ئاگر دروست ئەکا ئەمە خەتەرە هەندێ ڕێنمای تریشمان هەیە بەنسبەت ناو ماڵەوە بەڕاستی یانی تەماشاکەی جاری وایە خانمان لەناو ماڵە مەسەلەی زاهی و فلاش و ئەم شتانەی کەوا پاکەرەوەکانی پێ وترێت ئەم پاکەرەوانە یانی لە شوێنێکە دانێن شوێنەکانی نزمە مناڵ هەستی پێ ناکا هەندێ پاکەرەوە هەیە سپیە وەکو شیر وایە هەندێ پاکەرەوە هەیە مەسەلە تەماشاگەر سیلا ساردە مناڵە تونیەتی پەلامارە جارای خواتەوە یا جاری واتە ئەم پاکەرەوانە هەمووی مادەی زەهری تیایە مەسەلەن بۆنی خراپی تیایە مناڵ ئەیکات و یاری پێکە مەفروزە ئەم شتانە لە شوێنێکا دامنێن مناڵ دەستی نەگاتێ وایە. بۆچی کە مناڵ دەستی یا توشی کارەسات دەبێت یا هەندێ جار تەمەشا کەن مناڵ لە ناو ماڵەکە یاریەکەن شتێک ئەکەن ئەچێتە قاتی سەرەوە بەم قادرمانە سەرەکەوێ جارێ وایە پەلە ئەکەن یاری ئەکەن ئەم قادرمانە مەفروزە کە دایک و باوک ئەچنە دەرەوە حاجزێکیان بۆ دانێن نەچنە سەرەوە بە قادرمانەکانە سەر نەکەون بۆچی جاری وایە ئەکەونە خوارەوە توشی کارەسات دەبن لە عەینە کاتە جاری وایە مەسەلە کە ئەچێتە قاتی سەرەوە بەگە بە سالامەتیش بگا جار وایە پەنجەرەکان ئەکەن و هەندێ جار شوێن هەیە پەنجەرە ئەکاتەوە حاجزی نیە یان کەتیبەی نیە سەرە باتە دەروی پەنجەرەکە تەمەشای خوارەوە کە یاریەکەن ئەم حاڵەتانە ڕووی یا مناڵ کەوتۆتە خوارەوە وایە. بەڕاستی یانی دایک و باوک ئەبێ ڕێنمایی ڕێنمایی مناڵەکانیان کەن کە ئەچنە دەوام بە هەموو نوعێک بە وردی ئاگا لەو نوقاتانە بێ. باش جا جەنابت باسی مناڵت کرد ئەوەی کە بۆ نمونە بە بەردەوامی دایک و باوک ئاگای لە مناڵەکەی بێ کۆمەڵێک ڕێنمایی هەیە تایبەت بە بەکارهێنانی کارەبا کە ئەبێت مناڵ لەسەری زانیاری هەبێت یاخود کۆمەڵێک ڕێنمایی هەیە ئەبێ دایک و باوک وا بکات کە منداڵەکەی لەو کاتانەیا لە کارەبا دوور ڕابگرێ. مناڵ بە ڕای جەنابت تا چەند پێویست دەکات لەسەر بابەتی کارەبا و ئامێرە کارەباییەکان لە ڕێگەی دایک و باوکەوە زانیاری پێ بدرێت؟ تا چەند تۆ ئەبێ منداڵەکەت ڕێگەی بەی کار بە پلاک و بە ئامێرە کارەباییەکان بکات یا تا چەند نابێت ئەم ڕێگەیەی پێ بەی؟ بەداخەوە ئەڵێم ئێستا ڕۆژی تێکۆن جاری وا هەیە ئەو شتانەی کە دایک و باوک بۆ مناڵەکان ناگرن لە مەسەلەی ئایپاد لە مەسەلەی power bank لە مەسەلەی شەحنی مۆبایل زۆر جار ئەبینین و ئەبیستین حەتا لە تۆڕە کۆمەڵاتەکانە بڵاو بێتەوە. ئەم وایەرانە جاری وا هەیە quality نزمە. هەندێ جار بینیومانە ئەم مۆبایلە ئەکا بە شەحنەوانێ لە شوێنێکی وەکو عەرزم کردن لە شوێنێکا دای ئەنێ نزیکی پەردەیە یان نزیکی مادەیەکە کە زوو گەڕەگرێ هەندێ لەم quality خراپانە گەرم ئەبێ هەندێ جار ئەوەنە گەرمێ ئەگا ئەگاتە حاڵەتی گڕگرتن کە گڕگرتن دروست ئەبێ ئاگر دروست ئەبێ جا لەبەر ئەوە پێویستە دایک باوکان و دایکمان ڕێنمای منداڵەکان بە هیچ جۆرە بە ڕۆژ کە ئەوان لە ماڵن شەحنەکان بەکار نێنن power bank بەکار نێنن شەو کە تا بەیانی کە شەحنێکە لە شوێنێ شەحنێکم بە مەرجێ لە ژوور نووستن نەبێ یەکێ لە هۆکارەکان کە خراپە مۆبایل نابێ بە هیچ جۆرێ لە ژوور نووستن ئیش کا حەتا تەنانەت بە ئیشکردنیشەوە بێ تۆ شەو کاکەی پێویستی بە مۆبایل نیە ئەگەر پێویستیشی پێی لە فەرزەکە شەحن با لە ژێر شەحنا نەبێ چونکو شەحن کردنی مۆبایل تەبعەن ئەوە شەحناتی کارەبای دروست ئەکا ئەبێتە هۆکارێک کەوا تاسیر لە سەری ئینسان بکا لە مێشکی ئینسان بکا ئەمە شتێکی عیلمیە و سەلمێنراوە کە نابێ شەحناتی شەحن مۆبایل لە ناو ژووری نووسدا بێ. جا هەندێ جار تۆ power bank ەکەت شەحن دەکەیتەوە ئەویش نەوعی خراپی هەیە و نەوعی چاکی هەیە. تەبعەن ئەمڕۆ خەڵک پەنا باتە سەر بۆچی پەنا باتە بەر شتی هەرزان ئەڵێ شتی هەرزان و چاکە بۆ تۆ لەوانەیە وەزعیەتی ئەو ماڵە وا نەبێ نەتوان شتی گران بکڕن ئەم شتە خراپانە کە ئەیکڕن گەرمە بێ کە گەرمە بێ وەکو عەرزم کردن ئاگر ئەکات و کێشە دروست ئەکات. زۆر باشە زۆر کاتیش کۆمەڵە دیاردە هەیە کە ڕۆژانە لە ناو ماڵەکانا بەدی ئەکرێ دانانی ئەو پلاکەی کە لەسەر دیوارەکانە ئاستەکەی زۆر جار ئەمەنە نزمە مناڵەکە دەستی ئەگاتێ ئیتر ئەم پلاکە زۆر جار شل بۆتەوە وایەرەکەی دەرەکەوێ ئەم مناڵە نایزانێ دەستی بۆ با و لەگەڵ ئەوەشا زۆر جار تەقسیم بەکارئێنین بۆ دابەشکردنی کارەبا ئیتر لە شوێنێک کۆی هێنین وایەرەکەی ڕووت بووە یانی زۆر کات ئێمە گرنگی بەوە ناین ئەڵێ خۆ خۆ ئێمە دەستی لێ ناین بەڵام تۆ نازانی مناڵەکە دەستی لێیە چونکە ئەو نایزانێ تا چەند گرنگە ئێمە هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەوەی کە بەردەوام بتوانین ئەمانە هەمیشە چێکی بکەین هەمیشە بتوانین چاکی بکەین و هەمیشە ئیهمالی نەکەین کە زیان بە مناڵەکانمان بگەێنێ. خۆی هەموو ژوورێک کە سویچ پلاکی تیایە بەڵێ. باوک پەفوزە چێکی ئەو پلاکانە بکا بە دەوری قەیچەکە هەفتەی جارێک بە پلاکانە ئەسموانێ تەمەشایەکیان ئەکەم هەرچەندە بەداخەوە ئەمما دیاردەیەکی زۆر کەمە تەنها ماڵە باوکی ڕۆشنبیر کە تۆزێ زیاتر دڵی بەلای مناڵەکان بێت لەبەر خاتری سەلامەتی مناڵ ئەم شتانە ئەکا ناڵێن هەمووی نایکا زۆریش هەیە ئەیکا کاتێ تۆ ئەزانی پلاکێک و عەزم کردی خراپە گەرمە بێ ڕەشە بێتەوە یەکسەر بیگۆڕە کە ئەیگۆڕی با quality ێکی چاک بێ با وابێ حەتا ئەو واری کە هاتووە بۆ ئەو پلاکە تەمەشای کە تەمەن wire کە ئەچێ بۆ پلاک ئەچێ بۆ سویچ پلاک هەمووی حەجمی لەسەرە هەیە تەحەمولی پێنج ئەمپێرەکە هەیە تەحەمولی 10 ئەکا هەیە تەحەمولی 13 ئەمپێرەکە هەیە تەحەمولی 40 ئەمپێرەکە بۆ نمونە ئێستا هی split تەحەمولی 40 ئەمپێرەکە هی split هی مەسەلە موبەریدە هەتا حەو ئەمپێر هەتا 10 ئەمپێر تەحەمول ئەکا بەڵام تۆ بچی wire ێک بێنی زەعیف بێ دانێ heater ێکی لێ بگری یا بچی شتێکی قورسی لێ بگری ئەمانە کارەسات دروست دەکا لەم حاڵەتا چی بکەین باوک مەفروزە شوێنێک دیاری کە بۆ ئەو حاڵەتانە مەسەلە بۆ نمونە کە تۆ ئەچیتە دەروانێ سویچ پلاکێکی چاک quality بەرز دانم کە لێی دڵنیا بم مناڵەکان ئاگادارەکەم ئەگەر پێویستیان بە کارەبا بوو لەو سویچ و کارەبا ڕاکێشن چونکە بۆچی دڵنیا کە هیچ کێشەی تیا نیە بەڵام کە کێشەی تیا بێت زیان بۆ مناڵەکان دروست دەکات. هەنێک جاریش ئەبینین کاک بورهان بەداخەوە مناڵە حەزی لەوەیە شتەکان تاقی بکاتەوە بۆ نمونە شقارتە ئەکات بە سویچ پلاکەکەیا کۆمەڵێک cover هەیە هەر ئەتوانی بینی بەسەر سویچ پلاکەکەوە ئەمەش ڕێگەیەکی باشە ئەتوانێت ئێستا خۆشبەختانە ڕێگری بکا لە خەتەر. خۆشبەختانە مەجموعەی سویچ هاتووە یانی هەرچە وەکو پێشوو نییە یانی بەڕاستی پێشوو دەری جەنابت دەفەرمووی ئەم سویچانە ئەو کرانەوە یا کرابوو مناڵ بزماری پیا کرد مەزمناڵ چەتاڵی پیا کرد یان نووشی شتی پیا کرد جاری وایە یا لە گەمە قاچی لەسەر حەزەکە بوو کارەبای پێ بەڵێ. بەڵام ئێستا خۆشبەختانە سویچ پلاک هات و خۆی cover cover ی لەسەرە ئەم cover ە قورسە ناکرێتەوە دایەپۆشێ مناڵ ناتوانێ بیکاتەوە لە فەرزیشا ئەگەر نوعیش کەشمان بۆ هاتووە هەر لەناو بازاڕێ مۆدێلی quality بەرز ئەم نوعانە وایە نە بە نە بە دەرنەفیس نە بە نوکی قەڵەم نە بە بزمار ناکرێتەوە مەفروزە ئەم شێوە ئەم شۆرە سویچ پلاکانە لەناو ماڵەکانا بەکار بهێنرێ وەکو عەزم کەن مەسەلەی شلی و شوکات ئەوە کارێکی گرنگە. زۆر باشە خاڵێکی تر هەیە زۆر گرنگە بە تایبەتی ئەمە بۆ خانمان بە تایبەتی لەگەڵ ماڵ پاکردنەوە و ئاوێکی زۆر لە ناو ژوورەکانە یاخو لە کاتی پاکردنەوەی ڕژن ئێمە بەوەی کە کارەبا چەند کاژمێرێک کارەبای حکومیمان ئەدرێتە دوایەوە بێ بە مۆلیدە لە ئاڵوگۆڕکردنی ئەو کارەبایە کە ڕۆڵەیە زۆر جار هەموویشیا تیشکێک بەدیەکەین کە کارەبا کاڵ زۆر جار ئەمە کارەساتیشی لێکەوتۆتەوە ئینجا ئاویش ڕژابێ کە کارەبا لەگەڵ ئاوا کار لێکا ئەوە زۆر زۆر خراپە بێ تا چەند گرنگە هۆشیاریمان هەبێ بەرامبەر ئەم بابەتە. ئەو پرسیارەش گرنگە بەڕاستی زۆر ڕووداوەکان کە دروست دەبن بەینی حاڵەتی مۆلیدە و کارەبای ڕێزیە. هەر کای گۆڕی تیشکێک دروست ئەبێ کە نازانین ئەمە بێ بە ئاگر. ئەگەر شێوەیەکی زانستیانە بیەت. شتێک هەیە پێی دەوێ contactor، contactor خۆی ئۆتۆماتیکە، contactor جۆرێکە لە سەلامەتی بۆ ناو ماڵە، هەندێک جار خەڵکەکە بەکاری نایەنێ ئەڵێ دڵنیا نیم لەوەی کە کۆنتارەکە ئەیگۆڕێ نایگۆڕێ، ئەمانە بیرکردنەوەیەکی هەڵەیە، زۆر شت لە مەعمەلە گەورەکان لە ماڵەکان لە کارگەکان هەمووی شتی contactor یانی بەکاری خۆی ئۆتۆماتی حسابی خۆی ئەکا، کارەبا کوژایەوە ئەکوژێتەوە، کارەبای ڕیسی هاتەوە چەند دەقەیەک تاجیلی ئەکا. کارەباکە تاجیلەکە پێی وترێت timer، ئەم timer ە ئەتوانێت نیو دەقەیە یا دەقەیەک کارەبای ڕێزی کە یەتە ناو ماڵەکەوە تاخیری کا بۆ بۆ حاڵەتی سەلامەتی کەرەسە کەرەسەکانی ناو لە سەلاجە و لە سەتەلایت و لە جیازەکان. ئا جا هەندێ جار بە ڕاستی ئێستا نەوعێک پەیا بووە پێی وترێت changeover بە دەست دەیرێتەوە ئەمە ڕاستە شتێکی خراپ نیە بەڵام لە نەتیجەی بەکارهێنانی ماوەیەکی زۆر وردە وردە ئەم دەمی دەمی ناو changeover ەکە کە ڕەت ئەبێ بە ڕیسەوانێ وردە وردە شل ئەبێتەوە کە شل ئەبێتەوە وردە وردە هەستی پێ ناکەی شتێ نیە تۆ مەسەلە ما ڕێنکە باتێ ئینزارێکە باتێ ئیعازێکە باتێ بڵێ کاکە ئەم شتەوە گەرم بوو هەستی پێ ناکەی وەختێکە زانی وردە وردە وای لێ گەرمە بێ تۆ جاری وا هەیە ئەمپێڕەکە مەسەلەکە مەزایەکەی نەفسی changeover ە مەفروزە ئەو changeover ە بە گوێرەی بەکارهێنانی زیاکردنی کارەبا بۆ ماڵەکەت ئەویش گۆڕەکاری تیا بکەی بەداخەوە ئەم ئەم وردە ئەم حاڵەتە زۆر کەمە نییە کە گەرمیش هەبێ حاڵەتی ئاگرگرتن دروست دەبێ هەندێ جا ئاگرگرتن دروست دەبێ ئەو wire انەی کە هاتووە بۆ ئەو changeover ە وەکو عەرزم کرد جارێکە quality نزمە بەهۆی گەرمەوە short ە کە short wire ەکە گڕ ئەگرێ کە گڕی گرت لەوە چێ کارەسات دروست کە. هیوادارین کە ئیشەڵڵا هاوڵاتیان ئەو ڕۆشنبیرییان تیا هەبێت و تیایانا دروست بێت کە ئیتر ئێمە گوێمان لەوە نەبێت ڕووداوێکی ئاگرکەوتنەوە بە هۆی کەلوپەلی کارەباییەوە لە ماڵەکان دروست بێت. زۆر زۆر سپاسی بەڕێزت ئەکەین. دەستتان خۆش بێت. لەشتان ساغ بێت. زۆر سپاس بۆ.